دانازدەوە سڵاوتان لێبێت. ئەم کۆرۆنایە هەموو شتێکی بیبردوینەتەوە. کێزانێت پارساڵ ئەم کاتە هەموو ماسەرخاڵی چی بووین و چاوەڕێ چی بووین؟ چاوەڕێ بووین هەنێ بارانی زیاتر ببارێ بێڵماوسەکەی دوکان پڕ ببێت. جەوە خۆشتان دەزانن ئەوە دووەم جار بوو دوای 30 ساڵ بەو جۆرە بێڵماوسەکە پڕ ببێت. جا هەمومان لەگەڵ هاوڕەکانمان خەریکی ڕەسمگرتن و گۆشت برژاندن و سەیران بووینەوە کاتە. کێ بیری لەوە ئاکردەوە ڤایرۆسێک بێت ئاوا ژیانمان تێک بە. وا ئەم ساڵ بەهار ئەڕوات هەمومان هەر لە ماڵەوەین نە سەیرانمان کردو نە هیچ. کۆرۆنا لە هەموو دنیا بڵاوە بێتەوە هیچ شوێنێک نییە لێی پارێزراو بێت. بەڵام هەنە شوێنتان پێڵێم کە تا ئێستا ئاگەیان لە ڤایرۆسەکە نیە و گاڵتەشیان پێێت. ئێستا هەمووتان خۆزگە خوازنەڵێن ئای کە خۆشەویستا لەوێ بیت. بەڵام دانیشە هەر بیریشی لێمەکەرەوە چونکە ئەوەنە دوورە هەر پێی ناگەی. جا ئێمە بۆ ژیانەش ڕانەهاتووین کەوان لێ ڕاهاتوون. چەند دورگەیەک لە دەوروبەری ئوستورالیا بۆ نمونە وەکو مایکرۆنێژیا و کریباتی ئاگەیان لە ڤایرۆسەکە نیە و هەر ناشزانن چییە. ئەوان لەوێ خۆیان تەواو دوور گرتووە لە ژیانی شارستانێتی و تەکنەلۆژیە هەر خەرێکی کوشتوکاڵ و ڕاوەماسی خۆیانن. جا لە دەرەوەی دورگەکەی خۆیان چی ئەبێت با ببێت. هەنێ شوێنی دیکەش تا ئێستا توشبووی لێ تۆمار نەکراوە. بەڵام ڕێکخراوەکانی تەندروستی ئەڵێن توشبوو ڕەنگە هەبێت بەڵام تۆماریان ناکەن وەکو کۆریای باکوور، یەمەن و تورکمەنستان. مسلمانەکانی ئیتاڵیا ئەوان جگەی لەوەی خۆیان لەوە ئاترسن کە تووشی کۆرۆنا بن کێشەیەکی تریشیانەیە. ئێستا ئەگەر لەم کاتەیە کەسێکیان بمرێت بیرەواکەنەوە چۆن بینێژن لەکوێ بینێژن چونکە گۆڕستانی موسڵمانەکان کەمە و وەکو جاران ناتوانن مردووەکان ڕەوانەی وڵاتەکانی خۆیان بکەن. تەلال خالید خۆی ئیشیەوەیە لەوێ مردوو بە شێوازی ئیسلامیە نێژێ. ئەو دەڵێت قە دووانە بووە. جاری وە هەبووە ژنێکی مردوومان بۆ ماوەی هەفتەیەک لە ماڵەکەی خۆمان داناوە تا شوێنێکی بۆ بدۆزینەوە. گۆڕستانەکان کە من بەشی ئەو هەموو مردووە ناکەن جاوەکو خۆشتان نەزانن سوتاندنی مردوو بە پێی ئاینی ئیسلام قەدەغەیە لەبەرەو ناتوانن بشیان سوتێنن. بەڵام یەکێتی کۆمەڵگەی ئیسلامی لە ئیتاڵیا وتوێتی کێشەکە زۆر گەورەیە. ئێمە ناتوانین چارێ بکەین. جا ناچارین وەزارەتی تەندروستی وڵاتەکە چی بڵێت ئێمە ژێبەژێ بکەین.